عزیزان سلاطان نبید خوش حالی نه ویدیو کی نیات نیلاتن لە ویدیو انزار باسی بابت کی تازه تر دکنه رو کده بین دراوی کی نیا کلی روی تلگرامو ده توانی کلیمی بکی خوش بختانم دراوه هیس ترسی اکو دو دلیگ لیا خلق نایده که اوه کی لیست ابی خود دراوه که راسی ساخته اما هیس کشه یکی نیا راست خود کلیمی اکی تو لما اوه کم تر لیگ دقیقه پید دکر رو کبین رجا کشی دیاره شوازی باش داره کنتر ها کلی گرم لینک اکی تو دست با خود مارس کردن اکی ئێستا پێش بیستن سەر بابەتەکە بە بیستن سەر وادەتی تەلەگراممان هەروەکو بینەمە وادەتەکەمانە دوای ئەوەی کە تۆ دەیستە سەر بەرنامەکە خۆت تۆمارەکەیت و کلیم ئەکەی ڕاستەوخۆ ئیشارەتت پێگا کە ڕێژەی دراوەکەت بەرزەوە بەرەکو بین لێرە کلیک دەکەی لێرە دەبەشی خۆرە دراوەکەی دنووسیوە کە تەنها 0.3 دان لەمەوەی هەر ڕۆژێکە دەتوانی وەرگری کە ڕێژەکەشی 0.7 دۆلارە واتە نرخی دراوەکە لیسکە لیست بووە بەرز بوو نزم بوونەوە زۆرە کە احتیاجی هەشتە ئێوە دەتوان ڕاستەوخۆ کلیم بکەن و وەریبگرن ئێستا جەستین سەر شێوازی خۆ تۆمارکردنی لەگەڵمانە بن ڕاستەوخۆ لەسەر ئەو پۆستی کە داممانەوە لینکەکەی لەژێر دەتوان کلیک لە لینکەکە بکەن و خۆتان تۆمار بکەن هەروەکو دەبین پاشان کلیک لە ستار دەکەین لێرە ئەوەی پێویستمانە بێت تەنها والەتی تەلەگرام ئەگەر ئێوە والەتی تەلەگرامتان نەبێت تەنها هەنگاوانە دێنێ ترەستەتان هەرکۆ بین ئۆپن والەت ئین تەلەگرام دەکەین پاشان ئەم کلیک لەم سەحی ئێرە دەکەین خانەیە سەحی لێنێین کۆنتینیو دەکەین لێرە ئەم هەنگاوە دێتە پێشمان هەروەکو من ئەم ئیشارەتەمان بۆ دێ کە لە ڕێی والەتی تەلەگرام بۆمان دێ لە تۆدا دروستکردنی والەتت کردو تەنها کلیک لە کۆنفۆرم ئەکەیت پاشان شێر کۆنتاکت دەکەی بەم شێوەیە والەتەکە دروست دەبێت ئێستا بمشێ دەستینە ناو والێتەکە بەڵام پاشان ئەمە هەنگاوە سادانە جێبەجێ ئەکەین لێچکۆ ڕکۆ ببینن والێتەکەت بە سەرکەوتووی دروست بوو دەگەڕێنە سەر کەناڵ و پاشان کلیک لە لینکەکە کەینەوە دووبارە چکە والێتەکەمان دروست کردو ئێستا تەنها ماوە بەرنامەکە دابنێین هەروەکو ببینین ئۆپن والێت ئین تەلەگرام ئەکەین ڕاستە خۆ چەند هەنگاوێکی سادە دێتە پێش تەنها کلیکی لێ ئەکەیت و هیچ کێشەت نابێت ئەمە بۆ کەسانی کە والێتیان نیە وانەی والێتیان هەبێت ڕاستە خۆ دەتوانن دروستی کەن هیچ کێشەیان نابێت واتە لە کەمتر لە یەک دەقە هەژمارەکە دروست دەبێت و هیچ کێشە نابێت تەنها کلیک لێرەکەی کلیم جیم بەم شێوە تۆ هەر 24 ساعت جارێک دووبارە کلیم ئەکەیت و ڕێژەی دراوەکەتش پێدەگات هەروەکو دەبێت بتۆزێ وەختی پێیەسی ڕەوانەیە کەمتر لە دەقەیەکی پێ بچێ بۆی کلیم ببێت هەر لەماوەی کلیم کردنەکەشی ڕاستەوخۆ دراوەکەت پێگات بەڵێ ڕێکەوە ببینی بە سەرکەوتووی کلیممان کرد ئێستا دەتوانین بچین سەر والەتی تەلەگرامان و دڵنیا بینەوە کە پارەکەمان پێگەیشتووە لە سێر تەنها دەتوانین بچین والێت ڕاستەوخۆ بۆتەکەت بۆ دەهێنێت بمشێ دەتوانین بچین ناو والێتی تەلەگرامتەوە هەروەکو دەبین ئۆپن والێت دەکەین و دڵنیا دەبینەوە لەوەی کە پارەکەمان پێگەیشتووە بەڵێ بێگومان هەروەکو بین لێرە 0.16 دۆلار کە ڕێژەی دراوەکەیە کە ڕاستەوخۆ پێمان گەیشتووە بەڵێ بەرزان ئەمە هەموو شتێکی بەرنامەکە بوو زۆر زۆر سادەیەت هیچ کێشەیەکی تێدا نیە تەنها 24 ساعت جارێک کلیم دەکەی لێرەش نووسیوەتی کە جاری داهاتوو دوای 23 ساعت واتمن کلیمم کردووە لێرە ساعتەکەی بۆمان نووسیوە کەی دەتوانین بێنەوە دووسان کلیکی لێ بکەین و کلیمیکە وەربگرین ئەم بەشەی تری هەبەشی بۆستەکەیە کە بە ڕێژەی دراوەکەی خۆی دەتوانین بۆ سکێت و ڕۆژان زیاتر وەرگری ئێمە شتێکی وای تیان نابینین تەنها کلیم بکەن ڕۆژانە و هیچ کێشێکتان نابێت بەڵێ ئەزیزان بۆ شێوەت ناوی کۆتایی ڤیدیۆ ئەنجارەمان بیرتان نەچێت لینکی ڤیدیۆکە بۆ هاوڕێیانتان بنێن تاوەکو ئەوانش دەڕێی زانیاریەکانی ئێوە سوودمەند بن و قازانجی زیاتر بکەن لە کۆتاییدا بیرتان نەچێت بۆ ئەوەی بەردەوامی لایکی ڤیدیۆکە بکەن خاڵێک لە کۆمێنت دابنێت گەر سوبسکرایبی کەناڵتان نەکردووە ئێستا سوبسکرایبی کەناڵ بکەن پاشان ئەم زەنگوڵەیە چالاک بکەن بیکەنام عەلەی سەرەوە بەم شێوەیە تۆ یەکەمین کەس دەبی کە نەترین ڤیدیۆکانت پێدەگات